کۆمەڵی ئیسلامی کوردستان مەراسیمێکی ڕێزلێنان بۆ 200 دەرچووی ئامادەیی عەبدوڵای کوڕی عومەر کە تایبەتە بە بانگەواز و تاربێژی لە ناوچە جیاوازەکانی هەرێمەوە ساز کرد و 23 خوێندکاری نمونەییان لەلایەن ئەمیری کۆمەڵی ئیسلامیەوە خەڵات کران کە لە سەر مینبەری پێغەمبەر علیه سەلاتو وەسەلام لە مەراسیمەکەدا ئەمیری کۆمەڵی ئیسلامی باسی لەوە کرد ئەوانەی کاری بانگخوازی و تاربێژی دەکەن پێویستە حەق بێژ بن و ئامادەیی ئەوەشیان تێدا بێت باجی حەق بێژی بدەن نەک مل شۆڕ بکەن و پێچەوانەی وتارەکانیان بجوڵێننەوە من زۆر خەفەت دەخۆم کە لە سەر مینبەری پێغەمبەر علیه سەلات وەسەلام و لە میحرابی پێغەمبەری خوادا علیه سەلات وەسەلام کەسێکی ناشایست دەبینم کەسێک دەبینم نائەهلە بەچی نائەهلە بەوە کە کردەوە ناکا بە زانستەکەی خۆی بەوە کە لەگەڵ قسەکانی خۆی یاڕاست ناکا بەوە کە قسەی باش دەکا لەسەر مینبەر بەڵام کە لەسەر مینبەری دێتە خواری کردەوەی خراب دەکا بەوە کە قسەی حەق دەکا بەڵام دوای کە داوای بازیان لێ کرد بازی قسە حەقەکانی ئامادە نەبێ بازەکەی بدا ملکەس دەکا بە ولاولادا دەسوڕێ دەبێ وریا بین وەختێک ئیسلام وەکو خوا دەیەوێت وەکو پێغەمبەر علیه سەلات و سەلام کردوویەتی لە قوارەیەکی سیاسیدا بەرجەستە دەبێ و دادگەری دەچەسپێنێ و فەضائیل دەچەسپێنێ و ڕەزائیل لادەبا و خێر و خۆشی بۆ خەڵک دێنێ خەڵک هەمووی دەیبینێ بەڵام وتار خەڵک هەمووی نایبیستێ بیستێ هەمووی تێی ناگا یاخود جێی گرنگی پێدانی نابێت هەر بۆیە کە موسڵمانان لە میسر دەنجیاندا بە لایەنە ئیسلامیەکان خەڵکی میسر تەماشا دەکەی لە هەموو لاوە شەرق و غەرب لە دژیان وەخۆ کەوتن کە لە باری بەرن چەند ساڵە چەند دەیەیە کە لە میسر عەلمانیەت حکم دەکا تەحەملی ئەوەیان نەکرد ئیسلامیەکان 4 ساڵ زاین دەخۆ حکمەکەیان چۆن دەبێت لە حاڵێدەکە ئەوانە دەسەڵاتیان هەبوو خەڵک مەقەڕەکانی ئەوانی بەرباران دەکرد لێیان دەکوشتن بەڵام ئەوان دیارە دین و شەرع وەکو بڵێ فێری کردبوون کە نابێ خوێنی خەڵکی بڕێژن ئامادەیی عەبدوڵای کوڕی عومەر سەر بە ناوەندی زانایان و بانگەوازی کۆمەڵی ئیسلامیە و لە ساڵی 1997ەوە زیاتر لە 6000 قوتابی پەروەردە کردووە و زۆرێک لەو قوتابیانەش لە زانکۆ و پەیمانگا حکومیەکان درێژیان بە زانستە ئیسلامیەکان داوە ئەوەی ئەمە تەبعەن سێ ئیشمان هەیە بۆ ئەم بەشێکیان بن بە وتاربێش و پێشنوێش و بەشێکیان بنە بدەعوە و بانگەواز بەشێکیشیان لە ناو ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامیە بنە مدەریس ئەگەر پێویستیان بە مدەریس کۆمەڵی ئیسلامی بە تەواوی مانە هاوکارمانە لەوەی کە بارگاکانمان یان زۆربەی خوێنگاکانمان لە بارگاکانی کۆمەڵی ئیسلامیان یا لە مەڵبەندەکانان یا لە لقی خوشکانن یا لە باقی شوێنەکانی ترن و لە ڕووی داراییشەوە لە سەردەمی بێقەیرانیە هاوکاریەکی باشمان بووە بەڵام ئێستا بەهۆی نەبوونی پارەوە کۆمەڵی ئیسلامی ئێستا خێرخوازان هاوکاریمانەکە شەریعەتی ئیسلام زۆر زۆر گەورەیە شەریعەتی ئیسلام زۆر زۆر پیرۆزە بەرنامەیەکی زۆر گەورە و فراوانە ئەنی هەتا بخوێنی ئەو کاتە ئەزانی کە نازانی بە حەقیقەت ئەو شوێنانەش ئەنی دەستی هەموو تەلەبەیەک ئەگرن بۆ ئەوەی فێری عولومی شەرعی بکەن بەڕاستی من زۆر زۆر سوودم لیان وەرگرتووە خوای گەورە پاداشیان بداتەوە وڵای فێری دەرسی زۆر باشیان کردین بە تایبەتی قورئانی پیرۆز جوانخوێندنەوەی قورئان ئینشاءەڵڵاه هیوادارین ئەو کەسانەی کەوا لەم مەدرەسەیە 6 ساڵی خوێندنیان بڕیوە و فێری قورئان خوێندن بوونە هیوادارین کەوا بە خەڵکی تریشی بگەیەنن و کەسانی تریش لێیان سوودمەند بن کۆمەڵی ئیسلامی کوردستان ناوەندی زانایان و بانگەواز کە تایبەتە بە پەروەردە و فێرکردن دەستێکی باڵای هەبووە لە بڵاوکردنەوەی زانستە شەرعیەکان و پێگەیاندنی سەدان زانا و وتاربێژ و بانگخواز لە هەرێمی کوردستان و ئامانجی سەرەکی ئەو ناوەندەش گەیاندنی زانستە شەرعیەکانە وەک خۆی کە بڕوایان وایە ئەوەی ئەتوانێت ببێتە دەستێکی ئەمین و زمانێکی ڕاستگۆ لە کۆمەڵگادا پێویستە پەروەردەی زانستە شەرعیەکانی ئیسلام بێت جەلال محەممەد کەناڵی ئاسمانی پەیام سلێمانی